خەڵکەکەی. ئامادەبوانی بەڕێز. ئامادەبوانی بەڕێز بەخێر بێن. بابە گیان بوەستە با من تەواوی بکەم. هیچ کەس بۆی نیە بێتە ژوورەوە، هەر کەسێک ئیشی بوو بڵێ کاکە دوای بێ. باشە. یانی کۆبوونەکە تایبەتە. تایبەتە. تەبعەن تایبەتیش پەیوەندی بە هاوڵاتیان. باشە گەورە کەس نێتە ژوورەوە؟ وتم با کەس نێتە ژوورەوە. باشە. خێر بێ یاخوا. یاخوا خێر بێ. سەلامەت بی یاڕەبی. کاکە کڵاوتان هەیە؟ کڵاو بەسەر چاو. کڵاومان جۆری زۆر زۆرمان هەیە. بەڕاستی داوای لێبوردن ئەکەم تۆزێ ئیش و کاری خزمەت بوو بەوەی. ئەو لەنگەیە شەواڵی کردۆتە پێ و عالەمە هەموویشی پۆزی پێوە لێدا ئێمە چیمان لەو عالەمە کەمترە؟ دیارە ئێمە وەکو تیمی شانۆی سیروان شانۆی کام حەزی نووسین و ئامادەکردنی عومەر تیمور و حوسێن عەبدوڵڵا دەرهێنانێکی بەندەیە ئەمڕۆ بە بۆنەی ڕۆژی شانۆی جیهانی و ئەم شانۆگەرییە ناوەڕۆکی شانۆگەرییەکە چییە؟ ناوەڕۆکی شانۆگەرییەکە توانم بڵێم ململانێی دوو حزبە دوو پێکهاتە کامیان ئەیبن و سوپەشن بۆ میللەت. ئێمە گوناهمان چییە کەوا ئەبێ گوێ لە درۆو دەلەسەکانی ئێوە بگرین؟ من ئەمەوێ بزانم ئێمە لێرەدا چی ئەکەین؟ فڵتەفڵ فڵتەفڵ تۆ هاتی نەوزانی بۆ هاتی؟ بەڵێ من کە هاتم زانیم بۆچی هاتم گوێ لە درۆ و دەلەسەی ئەمانە و سەرانی حزبەکانی ئەمانە بگرم. دەی کاکە با بڕۆین لێرە، با بڕۆین. بژی نوێنەر! بژی نوێنەر!